بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم ڕۆژێکی نوێ و لە گەشتی مۆندیال شۆ لەگەڵ محەممەد، لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. ئەمڕۆش لەگەڵ کۆتاییهاتنی قۆناغی کۆمەڵەکان، کۆمەڵێ بڕگە و بابەتی تایبەتمان بۆ داناون و لەسەر یەکێک لەو هەڵبژاردانەی کە ماڵاوایی کردووە تایبەتمەندییەکمان بۆ داناون. بابەتەکانی ئەمڕۆمان تایبەتە بە کۆتاییهاتنی قۆناغی کۆمەڵەکان و تایبەتە بە دەرکەوتنی ئەو دەرچە نوێیەی کە بۆ کۆتایی مۆندیال و بۆ تیپەکانی کۆتایی مۆندیال بۆمان دەردەکەوێت، لەگەڵ دیاریکردنی باشترین پێکهاتە لەلایەن مۆندیال شۆ و هەروەها باشترین یاریزانی قۆناغی کۆمەڵەکان لە کۆی گشتی و یاریزانانەی کە باشترین داتا و ئامارەکانیان تۆمارکردووە. بۆیە لەگەڵما بن و پێکەوە دەبین لە بەرنامەی ئەمڕۆ، کۆمەڵێ بڕگە و بابەتی تایبەتتان پێشکەش دەکەین کە مایەی ڕەزامەندی ئێوەی بەڕێز و خۆشەویست بێ. بابەتەکانی ئەمڕۆ لە مۆندیال شۆ، ئامارەکانی قۆناغی کۆمەڵەکان، کۆمەڵە داتا و ئاماری تایبەتە پێکەوە قسەی لەسەر دەکەین. باشترین پێکهاتە بۆ قۆناغی کۆمەڵەکان، ئێمە لەم جارەیاندا وازمان لەوەی هێناوە بڵێین باشترین پێکهاتە بۆ قۆناغی سێم، نەخێر، کۆی گشتی یەکەم یاری و دووەم یاری و سێم یاریمان کۆ کردۆتەوە، باشترین پێکهاتەمان بۆ دیاری کردوون بۆ قۆناغی کۆمەڵەکان، بۆ هەر سێ یاری قۆناغی کۆمەڵەکان و باشترین یاریزانی قۆناغی کۆمەڵەکان کە لە کۆی گشتی چەند ڕکابەرێکمان دیاری کردووە و باشترینمان دیاری کردووە لە ئەوەی کە یاریزانێک دیاری دەکەین وەکو باشترین یاریزانی قۆناغی کۆمەڵەکان. هێڵکاری ڕێگەی گەیشتن بۆ یاری کۆتایی پاش یەکلابوونەوەی ڕووبەڕووبوونەوەکان، ئەو هێڵکارییەشیان نیشان دەدەین. بابەتێکیشمان دیکە هەیە کە سەبارەت بە یەکێکە لەو هەڵبژاردانەی کە ماڵاواییان کردووە، کە ئەگەر دیقەتتان نابێ ئۆرۆگوای چوار ئەستێرە لەسەر درێسەکەی هەبوو، لە کاتێکدا ئێمە زانین هەڵبژاردەی ئۆرۆگوای خاوەنی دوو مۆندیالە، ساڵی 1930 لەگەڵ ساڵی 1950، و دەشزانین هەر ئەستێرەیەک واتای دەستەبەرکردنی نازناوێکی مۆندیالیە. بۆچی ئۆرۆگوای چوار ئەستێرە لەسەر درێسەکەی بوو؟ ان شاء اللە ئەوەش لە درێژەی بەرنامەکەیا بۆتان باس دەکەم و و قسەی لەسەر دەکەین. سەرەتاش دەچینە لای ئەنجامی یاریەکان. شەوی ڕابردوو قۆناغی کۆمەڵەکان بە کۆتایی یاد. شەوی ڕابردوو کۆمەڵێک یاری بەڕێوە چوون. دەستپێکی یاریەکان بە ڕوبەڕبوونەوەی کرواتیا و غانا بوو کە کرواتیا توانی بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە غانا بەرێتەوە، بەمەش پلەی دووەمی گروپەکەی گرتە دەست. غاناش وەک یەکێک لە باشترین سێیەمەکان بە چوار خاڵەوە سەرکەوت. هەڵبژاردەی ئینگلتەرا بە دوو گۆڵی بێ وەڵام بە سەرکردایەتی جود بێلنگام لە پەنەمای بردەوە. پرتوگال لەگەڵ کۆڵۆمبیا بەبێ گۆڵ یەکسان بوو. کۆنگۆ شکستی گێمی یەکەمی بە گۆڵێک گۆڕی بۆ سەرکەوتنی بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک و توانی یەکێک لە باشترین سێیەمەکان بگاتە قۆناغی داهاتوو. ئەرژەنتین بە دوو گۆڵی لێدانی ڕاستەوخۆی لۆ سێلسۆ و مێسی لەگەڵ گۆڵێکی لێدانی سزای لاوتارۆ مارتینێز، واتە سێ گۆڵ بە تۆپی وەستا و توانی لە ئەردەن بەرێتەوانێ بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک و بە نۆ خاڵەوە گەیشتە قۆناغی داهاتوو کە ئەمیش هاوشێوەی مەکسیک نۆ خاڵی دەستەبەر کرد. جەزائیر لە یارییەکی پڕ سیناریۆ و دراماتیکی و گۆڵکردن و گۆڵبەردان و پاساتێکی زۆر و یعنی یارییەکی ناشرین کە ئێستا ئاوا تۆ ئەنجامەکە بینی کاڵی 3-3، لەواچێ لاو یارییەکی زۆر زۆر گەورە بێ، بەس ئەگەر یاریەکە و بینی بێ دەزانی یعنی قیمەت بە تۆپی پێوە لەو یاریەدا زۆر شۆک کراوە، قیمەتی تۆپی پێ زۆر لێی کەم کرایەوانێ، بە تایبەتی دواوی جەزایر لە خولەکی 90+4 کە داوەر چوار خولە کاتی زیاد کراوی هەبوو گۆڵی سێمی کرد، بەڵام چۆن نەمسا تۆپێکیش فەوتان و دوایی هاتەوانێ گۆڵی 3-3 تۆمارکانی. گۆڵکردن و گۆڵبەردان بۆ یاریە لە کۆتایەکە شا ئەو زەربەیان بە خۆیان وەشان. ئێران نەیتوانی دەرفەتی وەکو یەکێک لە باشترین سێیەمەکان بۆ خۆی بەدەست بێنێت و ماڵاوای لە یاریەکانی مۆندیال کرد. لە باشترین سێیەمەکان ئێمە ئۆرۆگوای، ئێران، سکۆتلەندا لەو هەڵبژاردانە بوون لەگەڵ کۆریای باشوور کە وەکو باشترین سێیەمەکان ماڵاواییان کرد و نەیانتوانی بگەنە قۆناغی داهاتوو. ئەمە ئامار، ئەمە تەبعەن بڕگەی یاریەکان بوو کە وەکو پێم وتن ئەو یاریانەی کە ئەنجام درا و خۆشتان نەزان ئەمشەو یەکەم یاری قۆناغی 32 ئەنجام ئەدرێت. ئەمشەو یەک یاری بەڕێوە دەچێت کە تێیدا هەڵبژاردەی ئەفریقای باشوور کە لە یەکسانبوونەکەی چیکە و دەرفەتەی بۆ خۆی قۆستەوە دوای سەرکەوتنێکی مێژووی بەسەر کۆریای باشووردا تۆمار کرد، ڕووبەڕووی هەڵبژاردەی کەنەدای میوانداری پاڵەوانتەکە دەبێتەوە. ئەمە دەستپێکی یاریەکانی قۆناغی 32، واتە لە نێوان ئەفریقای باشوور و کەنەدا یەکێک لەم تیپانە ڕاستەوخۆ یەکەم بلیتی قۆناغی شانزەی مۆندیال بە دیار دەکەوێت لە یاری ئەمشەو. خۆشەویستانم، قۆناغی کۆمەڵەکان بە کۆتا تۆکو پێم وتن ئەمڕۆ دەستپێکی قۆناغی 32. لە قۆناغی کۆمەڵەکان 72 یاری ئەنجام دراوە کە ئەمەش ڕێژەیەکی بەرزە و. 64 بۆ 72 هەشت یاری بەرزترە لە کۆی گشتی هەموو مۆندیالەکان. بۆی زیادکردنی هەڵبژاردەکانەوانێ کە ئێمە چوار کۆمەڵەمان زیای کردووە. ئێستە وەکو وایە یەک مۆندیالی کاملت سەیر کردبێ لە ڕابردوو. یانی ئاوە گۆڕانکاری بەسەر هاتووە. کۆمەڵی ئامار و داتامان هەیە، دەچینە لای ئامار و داتاکانی تایبەت بە کۆتایهاتنی قۆناغی کۆمەڵەکان و با پێکەوە قسەی تەواوەتی لەسەر کەین. ئامارەکانی قۆناغی کۆمەڵەکان، 72 یاری ئەنجام دران وەکو پێم وتوون ئەم ڕێژەیە زیاترە لە بەڕێوەچوونی مۆندیالێکی کامل کە 64 یاری بوو. 215 گۆڵ لە کۆی گشتی ئەم 72 یاریە تۆمار کراوە، ڕێژەیەکی زۆر بەرزە. 178 کارتی زەرد بە ڕووی یاریزانەکانە دەست ینی بەرز کراوەتەوانێ لە کۆی گشتی و 72 یاریە کە گەر بتوانین یعنی گەر ڕێژەکە نزیک بکەینەوانێ بۆ هەر یاریەک ڕێژەی دوو کارت و نیوی بەرەکەوێت دوو کارتی زەرد و نیو. بەڵام بەراورد بۆ بۆ کارتی سوور ڕێژەکە تا ڕادەیەک باشە لە کۆی 72 یاری دە کارتی سوور بە ڕووی یاریزاناندا بەرز کراوەتەوانێ کامە ئامارەکانی قۆناغی کۆمەڵەکانە. گرافیکی دواتر لەسەر ئاماری قۆناغی کۆمەڵەکان لە کۆی گشتی مۆندیالەکەی ئەم تەبان لێتان تێک نەچێ بڵێن ئەمە تەنها قۆناغی کۆمەڵەکان و کۆمەڵە داتا و ئامارتان پێڵم بڵێن وەڵا کاکە تۆ سەیرکەم بەس لە قۆناغی کۆمەڵەکان وا ڕوویاوە نە چونکە ئەم ڕێژەیاری کە کراوە زیاترە لە کۆتاییاتنی مۆندیالێک لە ڕابردووە باو مەعلوماتەتان هەبێ بۆیە کاتێک کە شتێکتان پێڵێم مەڵێنەوە بە تەنها لە قۆناغی کۆمەڵەکانەوە ڕوویاوی تر شتەکە تێگەچێ سەیریکە دوانزە گۆڵ بە هەڵە تۆمار کراوە کە بە هەموو مۆندیالی 2018 دوانزە گۆڵی هەڵە لەسەر خۆیان تۆمار کرا، بەڵام ئێستا ئێمە ڕێژەی یاریمان زیاترە لەوەی کە لە مۆندیالی 2018 کراوە. تایبەتمەندیی دیکەمان چییە؟ 37 گۆڵ 37 گۆڵ لە کۆی ئەو گۆڵانەی کە لە کۆی ئەو 215 گۆڵەی کە تۆمار کراوە لەلایەن یاریزانە یەدەگەکانەوە تۆمار کراون کە بەشداریان لە یانەکە کردووە کە پشکی شێریش بەر ئۆندافی خۆمانەکرێ. کۆنداف سێ گۆڵی لەو یەدەگبوونەوە تۆمارکردووە. واتە 37 گۆڵ یاریزانە یەدەگەکان کە بەشدارییان لە یاریەکەدا کردووە 37 گۆڵیان تۆمارکردووە و 37 گۆڵی یەدەگ کاریگەریان لەسەر ئەنجامی یاریەکە بووە. یعنی یاریزانی یەدەگ 37 گۆڵی تۆمار کردووە، لەم 37 گۆڵە 13 گۆڵیان گۆڕینی ئەنجامی یاری بووە. فەرقی هەبووە یانی بۆ نمونە 24 گۆڵیان ئەکرا گەر ئەو گۆڵە بکرایە و نەکرایە هیچ لە مەسەلە نەگۆڕایە بەڵام یاریزان یەدەگ گۆڵەکانی تۆمار کردووە بەڵام لە کۆی ئەو 37 گۆڵە 13 گۆڵیان کە یاریزان یەدەگەکان تۆماریان کردووە کاریگەریان لەسەر ئەنجامی یاریەکە بۆی تر یا تەعادول بۆ کردوێتی بە بردنەوە یا بردنەوە بۆ کردوێتی بە تەعادول یا بۆ نمونە شکستی تیپەکەی بۆ کردوێتی بە تەعادول یا ئەوەتا شکستی تیپەکەی بۆ گۆڕیوێتی بۆ بردنەوە کۆی ئۆنداف لەگەڵ کۆتدیڤوارا کردی. یعنی سیانزە گۆڵ لەو گۆڵانە کە یاریزانە یەدەگەکان کردویانە لە کۆی 37 گۆڵە کاریگەریان لەسەر ئەنجامی یاریەکە هەبووە خاڵیان بۆ تیپەکەیان بەدەستهێناوە. خاڵیان بۆ تیپەکەیان بەدەستهێناوە تر یا خاڵی باشتریان بەدەستهێناوە یا لە هیچەوە خاڵێکی باشیان بۆ بەدەستهێناوە. ئەمەش هەر تایبەتە بە ئاماری گۆڵکردنی یاریزانەکان. گرافیکی دواتر باش ئەمە تایبەت بوو بە ئامارەکان وەکو پێم وتن ئەم کۆمەڵە ئامارەمان هەیە لەوەی کە قسەی لەسەر کراوە و هەروە بابەتەکە لەسەرەوەی کە ئەم ئامارانە بەدەست هاتوون لە کۆی گشتی و ئەمانە ئاماری گشتی ئێستا ئەچینە سەر و بابەتی ئیتر کە خەڵکی بە مەزاجی خۆی ڕەخنەت لێ دەگرێ. تەبعەن ئێمە کۆمەڵی ڕووداوی تایبەتیشمان هەیە لە مۆندیالە، کۆمەڵی حاڵەتمان هەیە کە گلەیی لەسەرە، گلەیی لەسەرە، لە نمونەی گۆڵی شەوی ڕابردووی کۆڵۆمبیا، لە نمونەی گۆڵی یەکەمی ئەرژەنتین بەرامبەر بە نەمسا، لە نمونەی کارتی سووری مێسی یاریەکەی نەمسا، یعنی کۆمەڵی حاڵەتی دیکەی مۆندیالیمان هەیە، بەڵام کۆی گشتی ئەتوانین بڵێین ئەم حاڵەتانە هیچی کاریگەریان لەسەر دۆخی یاری نەبووە. یانی ئێمە ئێمە قسێکی حەقیانە بکەین پێش ئەوەی بچمە سەر پێکهاتەکەم وەکو ڕوونکردنەوەی بۆ مولایە. بە نموونە ئێستا تۆ کۆمەڵێک هاوڕێمان هەیە من مەجبورم یانی ئێمە لەگەڵ ئیشی خەڵکا بڕین. کۆمەڵێک هاوڕێمان هەیە ئەڵێ مێسی بەرامبەر بە جەزایر کارتی سوور بوو. باشە گریمان مێسی کارتی سووری وەرگرت. لە باشترین حاڵەت ئەرجەنتین لەو یارییە دۆڕا. باشە ئەرجەنتین یعنی تۆ پێت وایە ئەرجەنتین نەیەتوانی قۆناغی کۆمەڵەکان ببڕێ؟ ئێمە زۆر نامەنتقیە. ئەگەر تۆ پێت وابێ ئەگەر مێسیش کارتی سووری وەرگرتیا وەڵا ئەرجەنتین قۆناخی کۆمەڵەکانی نابڕی. وەڵی بە هەموو پێوەرەکان ئەرجەنتین قۆناخی کۆمەڵەکانی ئەبڕی. یعنی هیچ بیانوویەکی تیا نییە لەو دویاری نەمسا و جەزایر ئەگەر میسیش کارتی سووری وەرگرتیا بە خوایەکێکیان هەر تەعادولی هێنا و ئەوەی ئەردەنی شێ برداوێ. لەبەرئەوە یعنی ئەمە کاریگەری لەسەر ئەنجامی مۆندیالەکە نەبووە. بە نموونە شەوی ڕابردوو پرتوگال لە بەرامبەر کۆڵۆمبیا گۆڵێکی لێکراوە، من وەکو خۆم وەکو خۆم وی بە چاوی بینم من قەرار نایەم بەس وەکوی خۆم بە چاوم بینیوم وتوم ئەمە بە بڕوای من ئۆفساید نیە، بەڵام بین دانیشین بڵێین وەڵا ئەمە گزی کراوە ئەمە گزی نە وەڵا شتی وا نیە. هیچ کاریگەریی لەسەر ئەنجامەکەی پرتوگال نەبوو، ئەو گۆڵە ئەژمار بکرایە و ئەژمار نەکرایە پرتوگال هەر لەو ڕێگەیە بوو. ئەگەر گۆڵەکە بۆ پرتوگال ئەژمار بکرایە و ڕێگەکەی بگۆڕایە و یەکەمی لە کۆڵۆمبیا بسێنرایە ئەمە کاریگەری لەسەر ئەنجامی یاریەکە ئەبوو. باشە لە نمونە بەڕازیل لە یاری یەکەم بەرامبەر بە هایتیا کونیا گۆڵێکە بەشێگەیان و فاوڵە گۆڵی یەکەمی بەڕازیل ئی بە هەموو پێوەرەکان بەڕازیل هەر لە هایتیە بردەوە کێشەیەک نەبوو لە یاری سکۆتلەندا گۆڵێکی ڤینیسۆس جۆنیۆر ڕەت کرایەوە زۆرێک پێیان وایە فاوڵ نیە ئێ خۆ کاریگەری لەسەر ئەنجامی یارەکەش نەبوو بەڕازیل لێرەی بردەوە یاریە لەبەرئەوە ئەم قسەیە لە برای خۆتان وەرگن یعنی ئەکرێ هەموو هەڵەکان هەبوو بێ بەڵام بڕوا بکەن هەموو ئەو هەڵانەی تێپەڕ بوون بەوەی کە ڕەخنە لە مێسی و لە کارتی سوورەگرێ بەخوا هیچ کاریگەری لەسەر ئەنجامی ئەرجەنتین نابوو لەم مۆندیالە و ئەرجەنتین هەر قۆناغی کۆمەڵەکانی ئەبڕی ئەمە قسەکەی منە. یاری بەڕازیل یاری هایتی گۆڵێک بۆ بەڕازیل ئەژمار کراوە ئەڵێن کونیا فاوڵە من حەق وەکو خوێڵە و دواتر یاری ئەو ڤینیسۆس گۆڵێکی ڕەتکراوەتەوە هیچیان کاریگەری لەسەر ئەنجامی یاری نەبووە یاری کۆڵۆمبیا و پرتوگال ئەم گۆڵەی ڕەت کراوەتەوە هیچ کاریگەریی لەسەر ئەنجامی یاری و ڕێگەی پرتوگال نەبووە تەنها ئەوەیە هەچ کەسێک قسە لەم بارانەوە بکە بۆ مەرامی خۆی بەکارێنێ و قسەیەکی باتڵ و بێسوود. مۆندیال شۆ لەگەڵ محەمەد. ستافی مۆندیال شۆ پێکهاتەی باشترینەکانی قۆناغی کۆمەڵەکان ڕادەگەیەنێت کە ئەمە لای ئێمە باشترینەکانن. بۆ پێکهاتەکانی پێشوو ڕوونکردنەوەمان ناوە، بەڵام ئەمە بە هێڵکاریی زۆر ورد بە بینینی زۆرینەی یارەکانی مۆندیال، من دڵنیایی پێتەڵێم ئەوەی ڕەخنە لەم پێکهاتەیە بگرێ بەقەی ئێمە یارەکانی مۆندیالی نەبینیوە. زۆر بە یەقینی پێ دەڵێم لەبەرئەوە بۆ هیچ یاریزانێک ڕوونکردنەوەی بابەتیەوە نایەم ئەمە لەبەرەوە دامنا و ئەکراوم دانایەوە نەخێر ئەمە باشترین پێکهاتەی قۆناغی کۆمەڵەکانە لە مۆندیالی 2026 بێگومان گۆڵچی ڕەنگەڵ لە هەڵبژاردەی مەکسیک کە سێ یاری گۆڵپارێز بوو و سێ یاری ڕۆڵێکی زۆر باشی گێڕا، تەنها یاری سێیەمیان خولەکی 78 چووە دەرەوانێ بۆ ئۆچۆ هاتە ناوەوە، چ لە یاری ئەفریقای باشوور، چ لە یاری کۆریای باشوور، چ لە یاری چیک ئەم گۆڵپارێزە ڕۆڵێکی پاڵەوانانەی پێشکەش کرد کە تەنانەت بەرامبەر بە کۆریای باشوور وەکو باشترین یاریزانی یاریش دیاری کراوە، بۆیە ڕانگێڵ وەکو گۆڵپارێزی سەرەکی پێکهاتەکەمان دادەنێین لە قۆناغی کۆمەڵەکانە کە سێ یاری سێ clean sheet ی کرد و مەکسیک بە سێ clean sheet ەوانێ گەیشتنی بە قۆناغی داهاتوو مسۆگەر کرد بۆیە گۆڵپارێزی سەرەکی ئێمە گۆڵپارێزی سەرەکی مۆندیال شۆ ڕانگێڵە گۆڵچی هەڵبژاردەی مەکسیک بۆ بەرگریکارەکان گابریێل ماگالایش بەرگریکارەکەی ئارسناڵ لە ڕووی rating، لە ڕووی مامەڵە، لە ڕووی ڕووبەڕووبوونەوە، لە هەموو یارییەکانی بەڕازیلا سەرکردایەتی هێڵی بەرگری بەڕازیلی کرد و بەرگریکارێک بوو بە کۆی گشتی هەر سێ یارییەکە ئاستێکی سابت و ئاستێکی ڕاستەقینەی هەبوو، بۆیە ئێمە بە شایستەیی گابریێل ماگالایش لەنێو پێکهاتەی نموونەیی خۆماندا دادەنێین. ڤان دایک خاوەنی گۆڵ و assist ێ بوو، ڕاستە یاری یابان تا حەدی هۆڵندا خراپ بوو، بەڵام کۆی گشتی مامەڵەکانی ڤان دایک هەم لە یاری سوید هەم لە یاری تونس و هەم لە یاری یابانیش ئاستێکی بەرز بوو و ڤان دایک بە گۆڵ و assist ێکەوانێ وەکو باشترین بەر یەکێک لە باشترین بەرگریکارەکانی قۆناغی کۆمەڵەکان دیاری کراوە. ئەشرەف حەکیمی بە سەرکردایەتنی بە سەرکردایەتیکردنی مەغریب لە یاریەکەی هایتی و بەرامبەر واسی بەرامبەر بە بەڕازیل پێشکەشی کرد و بەرامبەر بە واسی بەرامبەر بە سکۆتلەندا پێشکەشی کرد وەکو یەکێک لە باشترین بەرگریکارەکان دانراوە کە بۆ ئەمەیان ڕوونکردنەوەتان پێیە ئەکرا دا مونۆزم دانایە مونۆزی کۆڵۆمبیا بەڵام من حەکیمیم دانا بە حوکمی لە پێکهاتەی دووەم هەفتەشە مونۆزم دانا بۆیە مونۆزم لە شوێنێکی دیکەیا جێ کردۆتەوە بەس ئەوە ڕوونکردنەوەی لەسەرێم لەوەی کە بڵێم بۆ یاریزانێکی تێک ناما باقی تر لەمانە باشتری تیا نەبوو لە مۆندیالە بە بڕوای ستافی مۆندیال شۆ. برۆنۆ گیمارایش کە سێ assist ی کردووە گەرچی لە یاری مەغریب ئاستێکی وەکو پێویست نەبوو بەڵام برۆنۆ گیمارایش لە باقی یاریەکانی تری بەڕازیلە ئاستێکی بەرزی پێشکەش کرد. و برۆنۆ گێمارایش یەکێکە لەو یاریزانانەی کە وەکو یەکێک لە باشترین ناوەندەکان لە پێکهاتەی مۆندیال شۆ جێگەی کراوەتەوانێ. ڕۆدری قسەیەکتان بۆ ئەکەم لەسەر ڕۆدری. کۆی گشتی ئیسپانیا لەم مۆندیالەیە ئاستی وەکو پێویست نییە. ئیسپانیا لە جێی پێشبینیەکانی ئێمە نییە. ئێمە ڕەخنەمان لە پرتوگال هەیە. بۆ یاریغانە ڕەخنەمان لە ئینگلاند هەبوو. دوور تا نزیک ڕەخنەمان لە تیبێ ڕەخنەمان لە ئەرجەنتین گرتو وتومانە بەس مێسی دەرەکەوێ. ڕەخنە لە ئیسپانیا ئەگرین لەبەروی کەس دەرنەکەوتووە. لە ئیسپانیایە کەس دەرنەکەوتووە. ئیسپانیا تیپێکی clean sheet ە، تیپێکە تاوکو ئێستا گۆڵی لەسەر تۆمار نەکراوە، بەڵام تیپێکە مایەی چاوەڕوانیەکان نییە، ئیسپانیا چاوەڕێی زۆر گەورەتری لێدەکرا، ئیسپانیا چاوەڕێی کاردانەوەی زۆر باشتری لێکرا، لەم کۆمەڵەیە چاوەڕێی هێزی زۆر زیاتری لێکرا. ئیتر بابەتەکە پەیوەندی بەوەیە ئەمە قۆناغی کۆمەڵەکانە ئیسپانیا تەنها دەیەوێت دەرچێ و دوایی مامەڵێکی جیاوازەکە، بەڵام ئێمە باسی ئەو سیاریەکەین کە ئیسپانیا لەم مۆندیالەیا بینیمانە. بەڵام ئەوەی کە جیاواز بووە لە ئیسپانیا، ئەوەی کە لە سێ یاری رابردووی ئیسپانیایە ئاستێکی باشی پێشکەش کردووە و رۆڵێکی کاریگەری گێڕاوە، کاپتنی هەڵبژاردەکەیە کە رۆدرییە کە سەرکردایەتی هێڵی ناوەندی کردووە و توانیویەکی ئاستێکی بەرز پێشکەش بکا و بە ئاستێکی ناوازەوە لە ئیسپانیا دەرکەوتووە. بەدەر لە رۆدری ناوەندێکی دیکەمان هەیە جوود بێلنگام. بێلنگام سەرەڕای ئەو بارودۆخە خراپەی لە ریاڵ مەدریدا وەرزی ئەمساڵی پیا تێپەڕی و بیتس پێکان و نەشتەرگەری و کێشەی لەگەڵ ئەلۆنسۆ و دواتر لەگەڵ ئەربیلۆا و یعنی کۆمەڵێک کێشەی زۆری بەسەرات بەڵام بەڕاستی بێلنگام مۆندیالێکی نمونەی بەڕێکە. یاری کرواتیا بە ئاستێکی بەرزەوە دەرکەوت یاری غاناش بە باشترین یاریزانی یارەکە دیاریکار چەنە خۆی دوای یارەکەش وتی من شایستەی باشترین یاریزانی یارەکە نەبووم بەڵام خەڵاتەکەی پێدرا و یاری سێمی ئینگڵتەراش هەر دیسان باشترین یاریزانی یارەکە دیاریکرا کە یاریەک بوو خەریب و لە ئینگڵتەرا ئاڵۆزە بوو بەڵام بێلنگام هاتوو بوو بە فریادڕەس و توانی گۆڵی یەکەم تۆمار بکە و assist ی گۆڵەکە یاریچینیشی کرد بۆ گۆڵی 2-0 بۆیە بێلنگام وەکوێکی دیکە لە ناوەندەکان دیاریکراوەتەوە. ڤینیسیۆس جۆنیۆر لە هەر سێ یاریەکەی بەڕازیل گۆڵی تۆمار کرد و ڕیکۆردێکی مێژووی تایبەت بە خۆی نووسیەوانێ و هەروەها ڕۆڵی سەرەکی لە سەرکەوتنەکانی بەڕازیل گێڕاوە، بۆیە ڤینیسیۆس بە شایستەیی لە پێکهاتەی باڵی چەپی هێرشبەری لیۆنێل مێسی لە پەی لە playmaker ی تیپەکەمان دانراوە. مێسی لە کۆی گشتی بەشداریکردنەکانی بەشداری شەش گۆڵی ئەرجەنتینی کردووە کە هەر شەش گۆڵەکەش خۆی تۆماری کردووە، بۆیە مێسیش بە شایستەیی لە ڕۆڵی playmaker ی تیپەکەمان و پێکهاتەکەمانە دانراوە. عوسمان دێمبڵی بەشداری پێنج گۆڵی کردووە، بە ئاستێکی ناوازەوە دەرکەوتووە، بۆیە دێمبڵیش لە نێو پێکهاتەکەی وەکو باڵی ڕاستی هێرشبەری جێگەی کراوەتەوانێ. کیلیان ئێمپاپێش کە بە هەمان شێوە بەشداری شەش گۆڵی کردووە و چوار گۆڵ و دوو assist یە، بە هەمان شێوە لە نێو پێکهاتەی سەرەکی ئێمە جێکراوەتەوە. بۆیە مۆندیال شۆ ڕایدەگەیەنێت، ڕانگێڵ، گابرێل، ڤان دایک، حەکیمی، گیمارایش، ڕۆدری، بێلینگهام، ڤینیسیۆس جۆنیۆر، مێسی، دێمبڵی، ئێمپاپێ پێکهاتەی سەرەکی مۆندیال شۆیە بۆ باشترین پێکهاتەی قۆناغی کۆمەڵەکان. لە یەدەگەکانیش کێمان هەیە؟ لە یەدەگەکان ئۆنای سیمۆنی گۆڵپارێزی هەڵبژاردەی ئیسپانیا کە بە clean sheet ەوە هاتۆتە ئەم قۆناغە، دوو هەڵبژاردە clean sheet یان هەیە، ئیسپانیا، مەکسیک، بەڵام بەراورد بەو تاقیکردنەوانەی ڕووبەڕوویان کراوەتەوانێ ڕانگێڵ تاقیکردنەوەی زیاتری بەرکەوتووە تاوەکو ئۆنای سیمۆن، ئۆپامیکانۆ وەکو بەرگریکارێکی یەدەگ، مۆنۆزی بەرگریکاری کۆڵۆمبیا وەکو بەرگریکاری یەدەگ، لە ناوەندەکانیش فرانک کیسێ لە کۆت دیڤوار وەکو ناوەندی یەدەگ دانراوە کە ئەکرا نمیچیاشمان زیا کردایە بەڵام ویستمان حەوت یاریزانی یەدەگ دابنێین زیاتری نەکەین. لویس دیاز کە ڕۆڵێکی سەرەکی گێڕا لەوەی کۆڵۆمبیا بە پلی یەکەمی گروپەکەی بگاتە قۆناغی داهاتوو وەکو یاریزانی یەدەگ دامان ناوە. برایان برۆبی پاش ئەوەی پێگەی خۆی لە پێکهاتەی سەرەکی هەڵبژاردەی هۆڵندا تۆمار کرد، لە هەردوو یارەکە گۆڵی تۆمار کردووە و سەرکردایەتی بردنەوەکانی هۆڵندای کردووە، بۆیە برایان برۆبی لە هۆڵندا شایستەی ئەوەیە کە لەنێو پێکهاتەی یەدەگمانا بێ. ئێرلینگ هالاند بە بەشداریکردنی دوو یاری چوار گۆڵی تۆمار کردووە و ئەکرا هالاندیش یەکێک بووە لە یاریزانە سەرەکیەکان، بەڵام ئیتر پێکهاتەکە هەر جێگەی ئەونە یاریزانی تیابێتەوە. ئەمە باشترینەکانی مۆندیال شۆ بوون لە قۆناغی یەکەمی کۆمەڵەکان. هەم وەکو پێکهاتەی سەرەکی هەم وەکو پێکهاتەی یەدەگ کە ئەمە باشترینەکانی لای ئێمە بوون و و بە پێکهاتەی باشترینەکانی خۆمان ڕادەگەیەنین لەوەی کە ڕووی داوە. ئەڵێ بۆ یاریزانی عراقی تیانە ئەڵێ باشە بۆ سێ یاریزانی بەڕازیلی تیا لەبەرەوەی ئەو سیانە باشترینن. گابرێل باشترین بەرگریکارەکانی مۆندیال بووە، گیمارایش باشترین ناوەندەکانی مۆندیال بووە، ڤینیسۆس جۆنیۆریش باشترین باڵەکان بووە، سێ یاریزانی بەڕازیل شایستەی ئەوەن لەو پێکهاتەیانن. ئەمە باشترین پێکهاتەیە کە دامان ناوە بە دوای ئەرقامەوە و تراگەڕی یعنی ئیتر ئەمە باشترینەکانە لای ئێمەوە باشترین یاریزانی قۆناغی کۆمەڵەکانە. باش بابەتی باشترین پێکهاتە بە کۆتا دێنین. ئەچینە سەر بابەتێکی دیکەمان کە ئەویش لەگەڵ کۆتای ئەمە باشترین پێکهاتەمان ڕاگە ئەبێ باشترین یاریزانی قۆناغی کۆمەڵەکانیش دیاری بکەین. تاڵ من وەکو ڕاهێنەریش وەکو ڕانەریش جارێکی تر دەیڵێمەوانێ لای من حوسام حەسەن و ئینجازی میسر باشترین ئینجازە، گەرچی ڕانەری کاپڤێردیش ئینجازێکی زۆر گەورەی هەیە، بەڵام من حوسام حەسەن کە لە هیچ یارییەکان نە بەرامبەر بەلجیکا، نە بەرامبەر ئێران، نە بەرامبەر نیوزلەندا نەدۆڕا و سەرکەوتنێکی مێژوویی بۆ میسڕ دەستەبەر کرد لەوەی کە بگاتە قۆناغی دووەمی یارییەکانی مۆندیال بۆ یەکەم جار لە مێژوودا. لای من باشترین ڕانەر یا حوسام حەسەن یا ڕانەری کاپڤێردی، بەڵام زۆر باشە حسام حەسەن وەکو ڕانەر، بەڵام من باشترین ڕانەرم زۆر دیار نییە، گەرچی پۆچتینۆش باسێکی باشەوە دەرکەوتەوە، سکالۆنیش سێ یاری مامەڵەی زۆر زۆر باشی کرد، ئای خافێرە گێری مەکسیک، بۆیە یەعنی بەشکە هیچ قسەیەکمان نەیەتە سەر، هەر ڕانەرێکە دانایە دوای دانیشی ئەوی تر ئەوە، بۆیە یەعنی باشترین ڕانەرەکە لابدەی باشترە. گۆڵکارانی قۆناغی کۆمەڵەکان لێرە کێمان هەیە؟ ئێرلینگ هالاند چوار گۆڵی تۆمار کردووە لە کۆی بەشداری دوو یاری، یەعنی لەم یاریزانانە بەس ئێرلینگ هالاند دوو یاری یاری کردووە، ئەگنا ئەوانی تر هەموویان بەشداری سێ یاریان کردووە، ئیتر ڕەنگە ڕێژەکان کەم و زۆری تیابێ و بە تایبەتی بۆ مێسی کە بە هەمووی 200 خولەکە یاری کردووە پێم وابێ. عوسمان دێمبڵی چوار گۆڵی تۆمار کردووە و ئەسیستێکیشی هەیە. لیۆنێل مێسی ئەسیستی نییە، بەڵام شەش گۆڵی ئەرجەنتینی تۆمار کردووە. شەش گۆڵ لە کۆی هەشت گۆڵی ئەرجەنتین کە لە قۆناغی کۆمەڵەکانە تۆماری کردووە، شەش گۆڵی بە تەنها مێسی تۆماری کردووە. کیلیان ئێمپاپێ چوار گۆڵ و دوو ئەسیستی هەیە. چوار گۆڵی تۆمار کرد، دوو ئەسیستی هەیە، بەڵام بۆ بەشداری سێ یاری کردووە بە تەواوەتی. ڤینیسۆس جۆنیۆریش ئەگەرچی یاریەکان براوەتە دەر، بەڵام بەشداری سێ یاری بەڕازیلی کردووە. خۆی لە ئەسڵیشا ڤینیسۆس جۆنیۆر ئەگەر حەقیانە وەرگرین لە پشت گۆڵی یەکەمی بەڕازیلیشەوە بوو بەرامبەر، یعنی بەڕازیل لەم مۆندیالەیە حەوت گۆڵی تۆمار کردووە. گۆڵی یەکەمی مەغریب ڤینیسۆس جۆنیۆر کردوێتی. گۆڵی سێ یاری هایتی، ڕاستە گۆڵی یەکەم ئەسیستی ڤینیسۆس جۆنیۆر نەبوو، بەڵام لە تۆپلێیانی ئەو بۆ گۆڵچەکە و لە تۆپگەڕانەوەیان کونا گۆڵەکەی تۆمارکرد، ئەسیستی گۆڵەکەی تری کۆنها بوو و دواتر ئەویان خۆی بوو. یانی لە پشت زۆربەی زۆری گۆڵەکانی بەڕازیلەوەی. ڤینیسۆس جۆنیۆر چوار گۆڵ و دوو ئەسیستی لەم مۆندیالەدا تۆمارکراوە. باشترین یاریزانی قۆناغی کۆمەڵەکان کێیە؟ هیچ گومانێکی تێدا نییە و پێویست بە هیچ ڕوونکردنەوەیەک ناکا. 200 خولەک بەشداری کردو مێسی لە سێ یاری قۆناغی کۆمەڵەکان توانیوێتی شەش گۆڵ تۆمار بکات و لە کۆی بەشداریکردنی لە سێ یاری کە دوو یاریان وەکو پێکهاتەی سەرەکی بەشداری کردووە، یاریەکیان یاری تەواو یاری کردووە کە یاری نەمسایە، یاریەکیان براوەتە دەر، یاریەکیان وەکو یاریزانی یەدەگ بەشداری کردووە. بۆیە باشترین یاریزانی قۆناغی کۆمەڵەکان لیۆنێل مێسی دیاری دەکەین کە بەرپرسی یەکەم و کۆتایی سێ سەرکەوتنی بە دوایەکی ئەرجەنتین جگە لە یاری سێم بەرامبەر بە ئەردەن، بەڵام لە یاری سێمە هەموو شتێ بۆ ئەرجەنتین یەکلا بۆتەوانێ و ئەرجەنتین گەشتنی بە قۆناغی داهاتوو یەکلا کردۆتەوە بۆیە مۆندیال شۆ باشترین یاریزانی کۆمەڵەکانی خۆی قۆناغی کۆمەڵەکانی خۆی دیاری کرد کە دەیدا لیۆنێل مێسی وەکو باشترین یاریزانی قۆناغی کۆمەڵەکان دیاری دەکەین. ئەوەی لە پێکهاتەکەمانە دامانراوە بە بڕوای ئێمە باشترین بووە. مجامەلەی هیچ کەسمان نەکردووە و پارێزبەندیمان بۆ هیچ کەس نەکردووە و مراعاتی هیچ کەسێکمان نەکردووە، تەنها باشترینەکانمان دیاری کردووە کە باشترین یەک بێ بۆی کە وەکو ئێمە بینەری یاریەکانی مۆندیال بووبێ هەر ئەمەی دیاری کرد بەس ئەوەی و لە ئەپ و لە ئەرقامەوانێ سەیری یاریەکانی مۆندیالکی کردبێ و کێ چیەکا و کێ چی ناکا ڕەنگە شتێکی جیاوازی بکردایە ڕەنگە بابەتێکی جیاوازی تر دانایە. قۆناغی کۆمەڵەکان بە کۆتا هات کۆتایی بە هەموو شتێ هات لە قۆناغی کۆمەڵەکان. دەمێنێتەوە چی؟ دەمێنێتەوە جیابوونەوەی ڕێگەکان. باس لە چی ئەکەین؟ باس لە ئەگەرەکانی ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەکانەکەین. بۆیە ئێستا ئێمە لەم بەرنامەیە پاش کۆتایەتنی قۆناغی کۆمەڵەکان لەم هێڵکاریەیە ڕوونکردنەوەیەکی تەواو لەسەر ڕێگەکە دەدەین، لەبەری جاری تر ڕوونکردنەوەی لەسەر نەدەین، چونکە زۆر هاوڕێ دەپرسێت لەوەی کە ئەمە گاتە کوێ گاتە کوێ، کە حتمما هەنێکیشی تیا وردەکارە، بەڵام یەک جار لێرە بە ڕوونکردنەوەی تەواو قسەی لەسەر دەکەین و لە هەر بەرەیەکیانەوە قسەی خۆمان دەکەین تاوەکو دەگاتە یاری فیناڵ. کۆی گشتی لای هەمووتان دڵنیا بێ ئەلەم شانزە تیپەی کە لەم بەرەیانە بەری دەستە ڕاستی خۆم کە لایەوە چەپەکە یەک تیپ دەگاتە یاری کۆتایی و لەم بەرەشیانەوانێ لەم شانزە تیپەی دیکە یەک تیپ دەگاتە یاری کۆتایی. کەواتە با ئێمە بچینە سەر حەق و حساباتەکە. لێرە ڕوبەڕوبوونەوەی ئەڵمانیامان هەیە، یەکەمی گروپەکەی بەرامبەر بە پاراگوای کە وەک یەکێک لە باشترین سێمەکان سەرکەوتووە. هەروەها هەڵبژاردەی فەڕەنسا بەرامبەر بە سوید کە وەکو باشترین سێم سەرکەوتووە. ئەمشەو ئەفریقای باشوور و کەنەدا ڕوبەڕووی یەک دەبنەوانێ و هۆڵندا و مەغریب بە هەمان شێوە. واتە ئێستا کۆی گشتی من چیم پێ وتن؟ ئەڵمانیا پاراگوای، فەڕەنسا سوید، ئەفریقای باشوور کەنەدا، هۆڵندا مەغریب، لەم هەشت هەڵبژاردەی کە من پێم وتووی یەک تیپیان ئەگاتە چوارگۆشەی زێڕین. ئەها قۆناغ بە قۆناغ پێتەڵێم. وتم لەم 32 تیپی ئەگاتە یاری کۆتایی، بەڵام ئێستا قۆناغ بە قۆناغ بوو وردەکەمەوە بەشکە دڵنیابی. لەم هەشت تیپەی کە من پێم وتی ئەڵمانیا پاراگوای، فەڕەنسا سوید، ئەفریقای باشوور کەنەدا، هۆڵندا مەغریب، یەک تیپیان ئەگاتە چوارگۆشەی زێڕین. ئەگەری ڕووبەڕووبوونەوەی قۆناغی شانزەی ئەڵمانیا و فەڕەنسا، ئەگەری ڕووبەڕووبوونەوەی قۆناغی هەشتی مەغریب هۆڵندا لەگەڵ فەڕەنسا یا ئەڵمانیا. ئەمە ڕێگەی ئەم stage ە یاخود ئەم پەرەگرافەی کە بەم جۆرە بەڕێوەچێ. دینە بەری خوارەوە کێمان هەیە؟ کۆڵۆمبیا کرواتیا یاخود کۆڵۆمبیا و غانا، کۆڵۆمبیا و غانا، چونکە کرواتیا ڕوبەڕووی هەڵبژاردەی پرتوگال دەبێتوانێ. ئەمە خۆی stage ەکەی پێشتر ئەو کاتێک کە پێش یارەکە ئەنجام دراوە. کۆڵۆمبیا ڕوبەڕووی هەڵبژاردەی غانا دەبێتوانێ، هەڵبژاردەی ئیسپانیا ڕوبەڕووی هەڵبژاردەی نەمسا دەبێتەوە، ئەمریکا و بۆسنا و هەڵبژاردەی میسریش. هەڵبژاردەی میسر لە قۆناغی داهاتوو ڕوبەڕووی هەڵبژاردەی ئوسترالیا دەبێتەوانێ. ئەلێرەدا چیمانێ لە نێوان کۆڵۆمبیا و کرواتیا واروە ئیسپانیا و نەمسا، ئەمریکا و بۆسنە، میسر و ئوسترالیا، یەکێک لەم تیپانە ژێتە قۆناغی چوارگۆشەی زێڕین و لە کۆی گشتیم هەڵبژاردانەی کە من ناوم هێنان یەک تیپیان دەگاتە یاری کۆتای. ئەگەر بینە بەری ئەم لا چۆن دەبێت؟ لێرەدا ریزبەندیەکان چۆن دەبێ و ڕوبەڕبوونەوەی هەڵبژاردەکان چۆن چۆنی دەبێت؟ تەبان کۆمەڵی ڕوبەڕبوونەوەی زۆر زۆر تایبەتمانە بێ لەم قۆناغەیە و لەبەرەوەی کە قسەی لەسەرکەین لە کۆی گشتی ڕوبەڕبوونەکان و کوتمان ڕوبەڕبوونەوەی دەستپێکی ئەم لا ڕوبەڕبوونەوەیکی تایبەتە لە نێوان هەردوو هەڵبژاردەی بەرازیل و هەڵبژاردەی یابان کە ئەمە یەکێکە لە ڕووبەڕووبوونەوە تایبەتەکان و هەمووان بە تایبەتمەندی چاوەڕێین و هەروەها هەڵبژاردەی کۆتدیڤوار و نەرویج و دواتر مەکسیک و ئیکوادۆر و هەروەها هەڵبژاردەی ئینگلتەرا و کۆنگۆ. ئەلێرەدا کە من پێتان ئەڵێم بابەتەکەتان بۆ ڕوونکەمەوانێ چۆن دەبێت، لێرەدا ئێمە لە نێوان بەڕازیل و یابان و کۆتدیڤوار و نەرویج و مەکسیک و سەنیگال و کۆنگۆ و ئینگڵتەرا یەک تیپمان دەگاتە چوارگۆشەی زێڕین. یەک تیپ لە بەری سەرەوە لەم پەرەگرافە دەگاتە چوارگۆشەی زێڕین. لە بەری خوارەوە کێمان هەیە؟ ئەرجەنتین و کاپڤێردی، دواتر بەرامبەر بە براوەی میسڕ و ئوسترالیا بەشدارییەکە و هەروەها لە نێوان هەڵبژاردەی سویسرا و جەزایر کە ڕوبەڕوو یەک دەبنەوە لەگەڵ هەڵبژاردەی کۆڵۆمبیا و غاناش، یەکێک لەم هەڵبژاردانە دەگاتە قۆناغی کۆتایی. وەکو پێم وتن لەوێ ئێمە پرتوگالمان هەیە، پرتوگال و کرواتیا ڕوبەڕوو یەک دەبنەوە لەم چەند هەڵبژاردە یەکێکیان یعنی پرتوگال کرواتیا لە پرتوگال و کرواتیا و ئیسپانیا و نەمسا و ئەمریکا و بۆسنە و کۆی گشتی هەڵبژاردانە یەکێکیان دەگاتە یاری کۆتایی. یعنی بە کۆی گشتی ڕێگەکە ئێمە ئەگەر بە نسبەت هەڵبژاردە گەورەکانەوە قسە بکەین، با باس بەس لە هەڵبژاردە گەورەکان بکەین. ئەو هەڵبژاردانەی کە هاندەرێکی زۆریان هەیە و باس لە چیەکەن و باس لەوەکەن لەوەی کە تیپ کێ دەگاتە یاری کۆتایی کێ ناگاتە یاری کۆتایی. بۆ نمونە ئەگەر ئێمە حەقیانەت بڵین وەکو ڕووی هاندەر، ئەڵمانیا هاندەری هەیە و تیپێکی مۆندیالیە، فەڕەنسا هاندەری هەیە و تیپێکی مۆندیالیە. هۆڵندا هاندەری هەیە، بەڵام تیپێکی نا مۆندیالی تر، بەڵام زۆرێک پێیان وایە هۆڵندا مۆندیالە شتی جیاوازەکە. مەغریب یەکێکە لە تیپە باشەکان. لەولا پرتوگالمان هەیە کە تیپێکی هاندەریە، بەڵام ئەویش نا مۆندیالیە. ئیسپانیامان هەیە و هەروەها یعنی کۆمەڵێک هەڵبژاردەمان هەیە. بەڵام تەوزیحەکە چۆن چۆن بویێنین جوانتر بۆی کە وازح بێت لە نێوان ئەڵمانیا، فەرەنسا، مەغریب، هۆڵندا، ئیسپانیا، بەلجیکا، پرتوگال، حەوت هەڵبژاردەم پێوتووی کە شەشیان ئەوروپین، یەک دانەیان ئەفریقای باشوورە کە مەغریبە. لەم حەوت هەڵبژاردەی کە من پێت ئەڵێم یەک تیپیان دەگاتە یاری کۆتایی مۆندیال. واتە یاری کۆتایی لە نێوان فەڕەنسا و پرتوگال و فەڕەنسا و ئیسپانیا و ئەمانە ڕوو نادات بە هیچ جۆرێک. لە نێوان ئەو حەوت هەڵبژاردەی کە من پێم وتی یەک تیپیان دەگاتە یاری کۆتایی. لە نێوان تەبعەن بەڕازیلیش هاندەری هەیە، ئەرژەنتین هاندەری هەیە کە کەوەکو بارودۆخەکە باسی کەین. لە نێوان ئینگلتەراش بامان شێوە لەو بەرەی هاندەری هەیە. ئەم لێرە هاندەری کۆڵۆمبیامان کەمە، ناتوانین کۆڵۆمبیا وەکو ئەگەرێکی گەورە باسیکی. ئەلەم لاشەوانێ چی لێ دێت بارودۆخەکە؟ تەبعەن قورسترین تیپ بۆ ئەرژەنتین کە وەکو ناو ڕوبەڕووی بێتەوە تا ئەگاتە قۆناغی چوارگۆشەی زێڕین تەنها کۆڵۆمبیا، تەنها کۆڵۆمبیا، چونکە بەراورد بە ئاستی بەراورد بە ئەرجنتین و بۆی کە پاڵێوراوی نازناوەکەی، ئەگنا هەموو ئەگەرێک لە مۆندیال کراوەیە. حەج یاریەک ئاسان نییە لە مۆندیالە. ئێمە بێ خوا نەخواستە بێ ڕێزی نەخێر بە بڕوای من هیچ یارێک لە مۆندیال ئاسان نییە، بەڵام شتەکە چۆنی لێت حساباتەکە بەم جۆرێ لە نێوان لەم بەرەی ئەم لاش لە نێوان ئەرجنتین، کۆڵۆمبیا، بەڕازیل، ئینگلتەرا، لەم چوار تیپەش یەکێکیان دەگاتە یاری کۆتایی. بۆیە ئێمە لەبەردەم کۆمەڵێک سیناریۆین بۆ یاری کۆتایی مۆندیال. چۆن؟ لەبەردەم سیناریۆی ئەوەیان کە جارێکی تر ئەرجەنتین و فەڕەنسا یاری کۆتایی مۆندیال بکەنەوە. لەبەردەم سیناریۆی ئەوەیان کە ئەرجەنتین و ئیسپانیا یاری کۆتایی مۆندیال کەنەوەی فینالیزیما کە ئەنجام نەدرا لە یاری کۆتایی مۆندیال ئەنجام نەدرا، پاڵەوانی یۆرۆ و پاڵەوانی کوبا ئەمریکا. لەبەردەم ئەگەری ئەوین بەڕازیل و پرتوگال یاری کۆتایی مۆندیال بکەن وەکو ئەگەرەکان. لەبەردەم ئەوین ئینگلتەرا جارێکی دیکە بچێتە یاری کۆتایی، چونکە ئینگلتەرا بەربەستەکانی یانی گەورەترین بەربەست ڕاستە بەڕازیل و ئەرجەنتین یەتە بەردەم، بەڵام ئێمە پێتان ئەڵێن هیچ یاریی مۆندیالی ئاسان نییە تا تۆ دانیشی بە جۆرێ لە جۆرەکان قسەی لەسەر بکەی. و ئەوەشی کە بابەتێک یانی بۆ نمونە لەوە چێ بەڕازیل و فەڕەنسا یاری کۆتایی مۆندیالی 1990 دووبارە بکەنەوە. بۆ نا؟ ئەی خاڵە گرنگەکە چییە؟ خاڵە گرنگەکە بۆ کۆی گشتی مارکێتین و فیفا و بزنس ئەگەر ڕووبە ئەگەر ڕووبە و تایبەتمەندی لەسەر کرێ و ببێ بە کۆتایی هەموو کێشە و سەرەداوەکانی تۆپی پێ چییە؟ زۆر کات چاوەڕێمان ئەکرد ڕیاڵ مەدرید و بەرشلۆنە بگەنە یاری کۆتایی چامپیۆنز لیگ لە نیای چامپیۆنز لیگا میسی و ڕۆناڵدۆ بینین دوای ئەو trend ە گەورەی کە لە ڕیاڵ مەدرید و بەرشلۆنەیا دروستیان کرد، چونکە ئێمە بینیومانن لە بەرشەلۆنە و مانچستەر یونایتد بینیومانن یاری کۆتاییان کرد و بەرشەلۆنە بردیەوە بە دوو گۆڵی ئیتۆ و مێسی. trend ە گەورەکە ئەوەیە کە پورتوگال لەبەری ئەو لا بچێتە یاری کۆتایی و لەبەری ئەم لاش ئەرجەنتینی پاڵەوانی جیهان بچێتە یاری کۆتایی و یاری کۆتایی مۆندیال بریتی بێ لە ڕوبەڕوبوونەوەی ئەرجەنتین و پرتوگال. تابعەنەوە خەونی فیفایە. فیفا خەونێکی زۆر تایبەتی وای هەیە و مارکێتین و بزنس و ئیشی گەورە و ئەم شتانە زۆر بە گرنگیەوە یعنی حەز بەوە دەکەن کە پرتوگال و ئەرژەنتین یاری کۆتایی مۆندیال بکەن، چونکە مارکێتینێکی زۆر گەورەی لەسەر کرد. دوێنێ ئەو یاری کۆڵۆمبیا بلیتی لە بازاری ڕەشا گەیشتە 80 وەرەقە، 80 وەرەقە بۆ یەک یاری قۆناغی کۆمەڵەکان. جا وەرە میسی و ڕۆناڵدۆ بگەنە یاری کۆتایی مۆندیال، ئاه بە چی بە بلیتی ئەو یاریە ئەبێ، چی بە کۆتایی ئەو یاریەیە بێ، چی بە ئا یعنی بە جدی ئەم ئەمە سیناریۆکانی یاری کۆتایی وەکو بۆم باس کردی، سیناریۆی دووبارەبوونەوەی یاری کۆتایی مۆندیالی 98، سیناریۆی دووبارەبوونەوەی یاری کۆتایی مۆندیالی 22. مفاجەی یاخود بۆ نمونە تامان ئینگلتەرا گەر بێت و بەڕازیل ئەرجەنتین دەرکا یعنی قورسە دەستبەرداری نازناوەکە بێ. ئەوەی ئینگلتەرا جارێکی تر بە خەونی بردنەوەی نازناوەکەی بگاتەوە. بۆ نا؟ ڕووبەڕووبوونەوەی بەڕازیل و پرتوگال، بەڕازیل ها زۆر جار ئەڵێن ئەمە بەڕازیلی ئەوروپا دوو بەڕازیلەکە ڕووبەڕووی یەک دەبنەوانێ. ڕووبەڕووبوونەوەی یاری کۆتایی فینالیزیما لە کۆتایی مۆندیال، ینی کۆمەڵێک سیناریۆی جوان هەیە لە کۆتایەکانی مۆندیال، بۆیە دەبێت بە تامەزرۆیەوە چاوەڕێ دەکەین لەوەی بزانین کام سیناریۆیان دەگاتە حاڵەتی یاری کۆتایی. بابەتێکی سەرنجڕاکێشم هەیە لەسەر هەڵبژاردەیەکی ماڵاوای کرد. ئەگەر شارەزاییتان هەبێ بینەرانی خۆشەویست، ئێمە سروشتێکمان هەیە و سیستمی تۆپی پێی فیفا بەم جۆرێ کاتێک هەڵبژاردەیەک دەبێتە پاڵەوانی جیهان ئەستێرەیەک دەخرێتە سەر لۆگۆی هەڵبژاردەکە لە مەیدان. و کاتێک چەند هەڵبژاردەیەکیش بە بۆنەی پاڵەوانی کیشوەرەکانیان ئەستێرە لەسەر درێسەکانیانە، قبوڵ ناکرێت فیفا لە کاتی بەشداری مۆندیالەوە ئەستێرانە دانێ. ئێمە بە نمونە میسڕمان هەیە حەوت ئەستێرەی خستۆتە سەر درێسەکەی، یانی تەبیعی میسڕ حەو ئەستێرە لەسەر درێسەکەیەتی بەوەی ئەوەی کە پاڵەوانی ئەفریقا بووە، پاڵەوانی گەورەی ئەفریقایە، بەڵام کاتێ بەشداری مۆندیال ئەکا فیفا ئەمانی لێ لابا. لێرە پرسەکەمان چیە؟ بۆچی ئۆرۆگوای بۆچی ئۆرۆگوای خاوەنی دوو مۆندیالە بەڵام چوار ئەستێرە لەسەر درێسی هەڵبژاردەکە هەبوو؟ دەچینە لای گرافیک بزانین ئەم نهێنیە چییە؟ چۆن ئۆرۆگوای بە دوو جامی جیهانیەوە کە 930 و 950 بردوێتی چوار ئەستێرە لەسەر درێسی هەڵبژاردەکەی هەیە. هەمووتان دەزانن ئۆرۆگوای خاوەنی دوو مۆندیالە لە ساڵی 1930 و 1950. دوو ئەستێرەی دیکە بۆچی لەسەر درێسی ئەم هەڵبژاردەیە؟ چونکە ی مەدالیای زێڕی ئۆڵۆمپیاتی 1924 و 1928. کەواتە تیپی تۆپی ئۆرۆگوای ئەگەر مۆندیال ئەگەر مۆندیال لە 920 تا دەستی پێکردایە، یاخود مۆندیال لە 922 دەستی پێبکردایە، تیپی تۆپی پێی ئۆرۆگوای هێندە بەهێز بووە ئەکرا چوار مۆندیالی لەسەریەکی ببردایە. بەڵگەکە چییە؟ سەیری کە، ئۆڵۆمپیاتی 24 و 28 یش هەردووکی مەدالیای زێڕیان بردۆتەوە، ئەم تیپە پاڵەوانی جیهان بوون لە تۆپی پێ و دواتر هاتوونەتە مۆندیالی 930 یش پاڵەوان بوون، دواتر 950 بوونەتەوە پاڵەوان. جامی جیهانی 1930 دەستی پێکردووە. و تاکە پاڵەوانێتیی جیهانی تۆپی پێ بووە، فیفا بڕیاریداوە دوو مەدالیاش قبوڵ بکات لەسەر درێسەکەی ئۆرۆگوای. بۆچی چوارئەستێرە لێرە وردەکارەکەی دەخرێتەڕوو؟ ئۆڵۆمپیاتی 24 و 28 پێش ئەوەی یەکەم وەشانی جامی جیهانی لە 930 دەست پێبکات، فیفا سەرپەرشتی یارییەکانی تۆپی پێی لە ئۆڵۆمپیاددا کرد. فیفا و دوو پاڵەوانێتی وەک پاڵەوانێتی جیهانی لە تۆمارەکان ناساندبوو. واتە ئەم دوو پاڵەوانێتی ئۆڵۆمپیاتەش وەکو تۆمارەکان ناسێنرابوو. ئەستێرەی یەکەم 924 ئۆرۆگوای لە یاری کۆتایی ئۆڵۆمپیادی پاریس بە دوو گۆڵی بێ وەڵام لە سویسرای بردەوە و ئەستێرەی دووەمیش لە 1928 لە ئۆڵۆمپیادی ئەمستەردام جارێکی دیکە نازناوەکەی پاراست و دوو بە یەک لە ئەرژەنتینی بردەوە کە خۆشتان نەزان دوای 28 لە 930 ئەرجەنتین و ئۆرۆگوای یەکەم یاری کۆتایی مۆندیالیان کرد و لە یەکەم جامی جیهانیشا ئۆرۆگوای کە میوانداری جامی جیهانی کرد دیسانەوە بوو بە پاڵەوان ئەستێرەی سێیەمی خستە سەر درێسەکەی و کارەساتی ماراکاناش کە من هەر لێرە بۆم باس کردن کارەساتی ماراکاناش ئەو بابەتە بوو کە ئۆرۆگوای درێسی چوارەمی کردە سەر درێسەکەی و هەروەها لە ساڵی 2021 یەکێتی تۆپی پێی ئۆرۆگوای بە فەرمی ڕایگەیاند کە ئەو چوارەستێرەیە هێمای دوو مەدالیای زێڕی ئۆڵۆمپیاد و دوو نازناوی جامی جیهانیش فیفاش ئەم مافەی بە ئۆرۆگوای بەخشیوە و تاکە هەڵبژاردەیە، ئۆرۆگوای تاکە هەڵبژاردەیە کە دوو نازناوی جامی جیهانی هەیە و بەدەر لە جامە جیهانەکەی بەڵام چوار ئەستێرەی لەسەر درێسەکەی هەیە و فیفاش ڕەزامەندی لەسەریش نیشان داوە، چونکە ئێمە پێش دەستپێکی مۆندیال فیفا سەرپەرشتی پاڵەوانێتیەکانی ئۆڵۆمپیادی کردووە بە حوکمی ئەوەی مەدالیای زێڕیشی لە ئۆڵۆمپیاتی 24 و 28 تا بردۆتەوە ئۆرۆگوای بە فەرمی چوار ئەستێرە لەسەر درێسی هەڵبژاردەکەی و کاتێکیش مۆندیالێکی تر بەرێتەوە ئۆرۆگوای رێک پێنجەم درێس پێنجەم ئەستێرە لەسەر درێسی هەڵبژاردەکەیە ئەمەی ئۆرۆگوای خاوەنێتی هیچ تیپێکی دیکە خاوەنی نییە. ئەمەش بابەتە سەرنجڕاکێشەکە بوو کە تایبەت بوو بە مۆندیال. بابەتی کۆتاییم مێرکاتۆی ڕۆژێک کە پێکەوە قسەی لەسەر دەکەین وەکو وتیشمان هەموو ڕۆژێک ئێمە ئاگاداری بابەتەکانی مەرکاتۆ دەبین و هەرگیز مەرکاتۆ ئیهمال ناکەین چونکە مۆندیال هێندەی نەماوەی تر کۆتایی دێت بابەتەکان ڕکابەری یانەکان دەست پێ دەکاتەوەی تر تا یەک دوو ساڵی تر باسی. هەڵبژاردەکان وا بە باسی نایەتەوە بەرچاو. بەهۆی مۆندیال بۆ ئەو ئاستە بەرزەی لە وەرزی رابردوو لەگەڵ سەندەرلانددا پێشکەشی کرد و لەسەر داواکاری راستەوخۆی چابی ئەڵۆنسۆ بڕیاری داوە. ئیتر تاوان چڵسی مەترسیەکی زۆری لەوەی کە ئێنزۆ فەرناندێز ریزەکانی جێبێڵێ، بۆیە ڕەنگە چڵسی بێ دوانەی شاکا و کایسیدۆ پێکەوە دروستکات. چێڵسی و لەگەڵ گرانیت شاکا بە نزیک بە 30 ملیۆن یۆرۆ نزیکە بگەنە رێککەوتن و لەسەر مەرجە تاکەکەسییەکان لەگەڵ شاکایە رێککەوتون، تەنها رێککەوتن لەگەڵ یانەی سەندەرلاند ناماوە. یانەی لیڤەرپوڵ ئاگاداری چێزای ئیتالی کردۆتەوە ئەم هاوینە لە جێشتنی یانەکەی ئازادە. ئەکرێت لە یانەکە بمێنێتەوانێ و ئەکرێ تیپێ بۆ خۆی بدۆزێتەوانێ بە گرێبەستێکی ئازاد یانەکە جێبێڵێ. بۆ؟ چونکە لیڤەرپوڵ بڕیاری داوە کە ناتوانێت سوود لە تواناکانی چێزای ئیتالی وەربگرێت، بۆیە یاریزانەکەی سەربەست کردووە لەوەی کە بەردەوام دەبێت یاخود ریزەکانی لیڤەرپوڵ جێبڵێت، چونکە بەردەوامبوونی لە یانەکە دەبێتە شتێکی قورس کە لە کۆتایی لیڤەرپوڵ ڕەنگە ناچار بێ بە گرێبەستی خواستن بیا بە تیپێکی تر. پاش ئەو ئاستە بەرزەی ئەمریکا لە مۆندیالی ئەمساڵا پێشکەشی کردووە و ئەو یارییە ڕاقی و سەرنجڕاکێشەی کە ئەمریکا ئەنجامیە، پۆچتینۆی ئەرژەنتینی پێشنیازی بۆ کراوە گرێبەسەکەی وەکو ڕانەری ئەمریکا بۆ 4 ساڵی دیکە نوێ بکاتەوە. بە تەنها گەیاندنی ئەمریکا بە قۆناغی 32 و هەروەها ئەو ئاستە بەرزەی تیپەکە پێشکەشی کردووە، ئێستا داوا لە پۆچتینۆ کراوە کە گرێبەستەکەی بۆ 4 ساڵی دیکە لەگەڵ یەکێتی تۆپی ئەمریکا درێژ بکاتەوە. یانەی کۆمۆ پاش ئەوەی بەشداری چامپیۆنزلیگی وەرزی داهاتوو دەکات، 27 ملیۆن یۆرۆی بۆ گواستنەوەی چالوبا پێشکەش کردووە، بەڵام چێڵسی داوای 40 ملیۆن دەکات. ئەوە مێنێتەوە سەر چاوی ئەڵۆنسۆ تا چەند چالوبا لە بابەتی چابی ئەڵۆنسۆیا جێگەی دەبێتەوە، لە پێکهاتەی چابی ئەڵۆنسۆیا جێگەی دەبێتەوانێ. بۆیە ئەم بابەتەش دەبێتە بابەتێکی سەرنجڕاکێش کە ڕەنگە درێژە بکێشێ و لە کۆتاییدا کۆمۆ بۆ بەهێزکردنی هێڵی بەرگری چالوبا بگوازێتەوە. بابەتی یان دیۆماندی کە پێشتریش بۆم باس کردوون بابەتێکی سەرنجڕاکێشە و ڕکابەرێکی گەورەی یانەکانی ئەوروپای لەسەرە. نازانم ڕیاڵ مەدرید یەوێ ئەم گرێبەستانە تێکبا یا بە جدی بۆ یعنی ئۆلیسەی بۆ چونکە ئێمە دەزانین ڕیاڵ مەدرید پێویستی بە باڵێکی ڕاستی هێرشبەری هەیە، باڵێکی ڕاستی هێرشبەری ئەوێ، ئیتر کێ دێنێت ئەیەوێت، چونکە ڕیاڵ مەدرید نوقسانیە لە باڵی ڕاستی هێرشبەریە. دەوترێت ڕیاڵ مەدرید چۆتە ململانێی گواستنەوەی یان دۆماندی هێرشبەری لایپزیگ و یانەی هێرشبەری یانەی لایپزیگ ئەڵمانی و هەڵبژاردەی کۆتدیڤوار. بەڵام ئیتر ئەوێ ئایا گرێبەستەکە لە لیڤەرپوڵ تێکبا لە یانەکانی دیکەی تێکبا نازانین یا بە واقعی، بەڵام ئەمە هەواڵەکانە سەبارەت بە ڕیاڵ مەدرید کە دەیەوێت بچێتە گرێبەستی یان دۆماندی. لە ماوەی ڕابردوو باسێکمان بۆ کردن لەوەی ئەرسناڵ دەیەوێت هێڵی هێرشبردنی تیپەکەی تۆکمە بکە و دەیەوێت هێرشبەرێکی نوێ بۆ ڕیزەکانی بگوازێتەوە، تەنانەت ئامادەیە دەستبەرداری جیسۆس و هەروە یوکیرێشیش بێ، بەڵام بەپێی دوایەمین راپۆرتەکان کە بڵاو کراوەتەوە لەلایەن یانەی ئارسناڵ لەلایەن نزیکەکانی یانەی ئارسناڵەوانێ بە هیچ جۆرێک میکێل ئارتیتا و یانەی ئارسناڵ بە هیچ جۆرێک نیازیان نییە دەستبەرداری ڤیکتۆر یوکێرێشی سویدی هێرشبەری یانەکەیان بن. ئەمە بابەتەکانی ئەمڕۆی من بوو سەبارەت بە مۆندیال شۆ. هیوادارم بەرنامەیەکی تایبەت بوو بێ و ئەو پێکهاتە و بابەتانی پێشکەشمان کردن جێگەی ڕەزامەندی ئێوەی بەڕێز و خۆشەویست بوو بێ. واتان لەگەڵ.